اعوذ باللە من الشیطان الرجیم. بسم اللە الرحمن الرحیم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمة اللە و برکاته. بینەرانی ئەزیز و خۆشەویستی بەرنامەی پەیامی دڵان، سەلام و ڕەحمات و میهرەبانی خودای گەورەتان لەسەر بێت. خۆشحاڵ و شادومانین کە لە ئەڵقەیشتری بەرنامە لە خزمەتی ئێوەی ئەزیز و خۆشەویستدا دەبین، لە خزمەتی مامۆستایانی بەڕێز و خۆشەویستمان. خۆشەویستان، تەوەری ئەمجارەی بەرنامە بریتیە لە قورئان و دۆستایەتیکردنی قورئان. دەخوازین ئێوەی ئەزیز تا دوا ساتی بەرنامە لەگەڵمان بن بۆ تاوتوێکردن و شیکردنەوەی ئەو باسە، بۆ ئەوەی ئاشنای قورئان بین، ئەو پەرتوکەی کە لەژێر دەستمانە خوای گەورە بۆ ئێمەی هەناردووە وەک موعجیزەیەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم، چۆن لەگەڵی تەعامول کەن و لەگەڵی تێکەڵ بین، فێری بین و بیگەینین، بۆی کە تا ئەو کاتەی بتوانین وەکو حوکم بیچەسپێنین. لە خزمەتی پۆلێکی تر لە مامۆستایانی ئەزیز و خۆشەویستی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستدا دەبین. دیسانەوە بە ناوی ئێوەی بەڕێز و خۆشەویست و ستافیشەوە بەخێراتنێکی زۆر گەرمیانە کەن و مامۆستا بەڕێزەکان زۆر بەخێرن و سەلامی خواشتان لەسەر بێت. بەخێر بن یاخوا. دکتۆر گیان سەرەتا دێمە لای جەنابت. ئەو قورئانەی کە لە تەکتایە، ئەوەی کە بەڕێز مامۆستا فەرمان خوێندی، ئەو قورئانەی کە ئێمە ڕۆژانە لە ماڵەکان و لە مزگەوتێ دەیبینین و هەمانە، چۆن ڕۆحی قورئان بخەینەوە نێو دڵەکانمان و یان ئەوتا پێناس و هەڵسەنگاندنی ئەوەی کە ئێمە چۆن دۆستێک بین لەگەڵ ئەو قورئانە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبنا محمد صلى الله عليه وسلم. خۆشترین ساتەکانی ژیان ئەو کاس ئەو ساتانەیە کە لەگەڵ قورئاندا دەژین. کە باسی قورئان بکەین خۆشترین ساتە لەبەر چی؟ لەبەرەوە لە پێناسەی هاتیە کەلام اللە تعالی یعنی بیر لەو کەلیمەی بکەوە ئەوە گفتاری خوایە کەلام اللە تعالی مەخلوق نییە وەکو مەخلوقاتی تر وەکو ئێمە و وەکو شتەکان کرد بەڵکو ئەوە قسەکانی خوای پەروەردیگارە لۆ ئێمە المنزل على نبيه محمد صلى الله عليه وسلم هەموو قسەکانیش نا ئەوەی کە خوای پەروەردیگار نازلی کردی لۆ پێغەمبەری صلى الله عليه وسلم چونکە خوای پەروەردیگار هەندێک جار قسەی لەگەڵ مەلایکەتان لەگەڵ ئەولا ئەوانی لۆمە نازل نەکردیە ئەوەی کە لە ئەوەی کە لۆ پێغەمبەری صلى الله عليه وسلم نازل کردیە المعجز بلفظه معجزەیەکە ئەو قورئانە معجزەیەکە هەتا ئێستا قورئان تەحەدا دەکا ئەگەر یەکێک هەبێ ئایەتێک وەکو ئەو ئایەتی قورئانی بینتەوە هەتا ئێستا ملیارەها کەس کەس ناتوانێ ئەو تەحەدایە قبول بکە هەتا وەکو هەر لە بینی قەوسەکی ئەوی ڕۆژێ جێم دایە ذەکای ئیستناعی AI کە زیرەکی دەستکرد کە ئێستا لە هەموو بوارێک ئیش دەکەن پرسیاریان لێ کرد گوتیان سوورەتێک وەکو قورئانمان لۆ بێنە دەمێک ڕاوەستا ئینجا قسەی کرد گوتی شتی وها نییە چونکە ئەوە قسەی خوای پەروەردیگارە کەس ناتوانێت منیش ناتوانم کە زیرەکە و هەموو شتێکە ناتوانی چەند کەلیماتێک بینی وەکو قورئان بی ئینجا المتعبد بتلاوته کاتێک کە دەیخوێنیەوە ئەوە عیبادەت بۆت حساب دەبی المفتتح بسورة الفاتحة والمنتهي بسورة الناس المكتوب في المصاحف والمنقول إلينا بالتواتر لەناو ئەو مەسحەفەیدایە لە سوڕەتی فاتحە دەست پێ دەکات هەتاوەکو سوڕەتی ناس لۆمە هاتیتەوە لۆ ئێمە هاتیە بە تەواتر یعنی چی؟ یعنی لە هەموو طبقەیەک خەڵکانێکی زۆر زۆر کە مستحیلە حرفێکی درۆی تێدابی لە جیبریلەوە لۆ پێغەمبەری صلی الله علیه وسلم لۆ سەحابەکان لۆ تابعین لۆ تابعی تابعین لە هەر طبقەیەک خەڵکانێکی زۆر زۆر ئەوە بەشداریان کردیە کە ناکرێ درۆی تێدابی ئینجا لەبەر کاتی کاتەکەمان کەمە تەنها فرموودەیە کە لە ترمذی هاتیە کە مەوقوفە لەسەر ئیمامی عەلی باسی قورئانمان لۆ دەکا زۆر بەخۆشی باس دەکا دەڵێ کتاب الله ئەوە قسەی خوای و کتابی خوای پەروەردیگارە فيه نبأ ما كان قبلكم قسەی پێشی ئێوەی تێدایە قسەی پێشی ئێوە تەنها لە قورئان بە 100% ڕاست لۆمان باس دەکرێ ئەوەی کە لە نیەتی دڵی زەکەریا پێغمبەری هەبووە لۆمان باس دەکرێت کاتێک کە قورعەکەیان دەکرد ئەوەی کە زەمانەکانی پێشتر ئەوەی کە ئەسحاب الکهف ئەوانی تر هەموو ئەوانە لە قورئاندا هەیە زۆر بە تەفسیلیش ئاماژەی پێکرایە وخبر ما بعدکم نەوەکو تەنها قسەکانی پێشتر یەکێک بڵێ وەڵا ئەوە فلانە کەس لۆمی جێڕایتەوە خبر ما بعدکم ئەوەی لە پاشین گۆش دێ خەبەری وانیشی تێدایە تەماشا دەکەن لە قورئانی غلبت الروم باسی ڕوم دەکا باسی ئەو کابرایی دەکا کە قسەی بە پێغەمبەری دەگوت عتل بعد ذلك زنیم تەمەشاکە لە قوڕان باس دەکا کە ئەوە چییە؟ ئەوە زەنیمەوە بیژیە ئینجا لێیان کۆڵیەوە گوتی دایە پێغەمبەر وا دەڵێ بابی من چێیە؟ گوتی نا بابی تو گوتی نەخێر تۆ ڕاست ناکەی پێغەمبەر ڕاست دەکا ئینجا باسی ئەبو لەهەبمان لۆ دەکا پێغەمبەر صلی الله علیه وسلم سيصلى نارا ذات لهب زار ئەبو لەهەب نەمردیە ئەوە حوکم دەکا کە دەبێ ئەبو لەهەب بە کافری بمری. چەندین ساڵ پاشەوەی کە ئەو ئایەتە دابەزی ئینجا ئەبو لەهەب وەفاتی ئینجا ئەبو لەهەب مرد. یان بزان تەماشای قورئانی وحکم ما بینکم وهو الفصل ليس بالهزل من تركه من جبار قسمه الله. هەرچەند کابرا بە قوت بی هەرچەند بەهێز بی واز لە قوڕان بینی خوای گەورە پشتی دەشچێنی ومن ابتغى الهدى في غيره أضله الله ئەوەی بیەوێ هیدایەت وەرگری لە غەیری ئەو قورئانە الله أضله الله زۆر کەسەیە. دەیەوێت بە دەوڵەمەندی، دەیەوێت بە پۆست، دەیەوێت بە حزبایەتی، دەیەوێت بە لایەنێک خۆش بژی. ناکرێ ئللا دەبی هیدایەت لە قورآن وەرگری، ئللا دەبی لە ڕێی قورآن بی ئینجا ژیانی خۆش دەبی. وهو حبل الله المتين وهو الذكر الحكيم وهو الصراط المستقيم. ئینجا لە ئەوەکەی هەمووی باس ناکەم. ولا يشبع منه العلماء. بزانە لە وەختی پێغەمبەری صلی اللە علیە وسلم هەتا ئێستەش هەموو زانایەکان تەنها دەکۆڵنەوە لە قورئانی، تەنها دەخوێننەوە، تەنها لێی وەردەگرن، لێی تێر نابین. هەر کتابێکی تر با لێی تێر دەبووین. بەڵێ. ولا يخلق على كثرة الرد ولا تنقضي عجائبه. عەجایبی ئەو قورئانەش قەت قەت خلاص نابی. بەڵێ دکتۆر گیان دەست و چاوت خۆشبی. پێناسە و ناسانەکی جوان بوو خوای گەورە پاداشتی خێر بداتەوە زۆر سوپاس. بەڕێز مامۆستا عەبدولحەمید پێمان بڵێی دۆستەکانی قورئان کێن و ئێمە چۆن بتوانین ببینە دۆستێک لە دۆستەکانی قورئان؟ طبعا لە ناو هەموو چین و توێژەکانی خەڵکیدا لە ناو باوەڕداراندا خوای گەورە سبحانه وتعالی کەسانێکی تایبەت کردووە ان لله اهلین من الناس. کەسانی تایبەتی خوای گەورە سبحانە وتعالی، کەسانێکی دڵسۆز و تایبەت و هەڵبژێردراوی خوای گەورە، هم اهل القرآن وخاصته، ئەوانە دۆستی تایبەتی خوای گەورەن سبحانە وتعالی. ئەوەی کە لە دەوری قورئانە دەبێتە دۆستی قورئان، دەبێتە هاوەڵی قورئان، چونکە لە فەرموودەی پێغەمبەردا صلی اللە علیه وسلم باسی صاحب القرآن، لە ڕۆژی دوایدا لە چەندین فەرموودەی هاتووە یقال لصاحب القرآن، کێ ئەو کەسەی کە دۆستی قورئانە، کێ ئەو کەسەی کە ئەهلی قورئانە کە لە خزمەتی پەیامی خوای پەروەردگار کە قورئانی پیرۆزە. پێش هەموو شت ئەوانەن کە هەوڵەدەن فێری قورئانی پیرۆز ببن بە دروستی بە جوانی. خیرکم من تعلم القرآن وعلمه. ئەبو عەبدولڕەحمانی سولەمی ڕەحمەتی خوای لێ بێت ڕاوی ئەم فەرموودەیە کە مامۆستای ئیمامی عاسم بووە، ئیمامی عاسمیش مامۆستای حەفسە، ئەو ڕوایەتەی کە خۆمان پێی دەخوێنین. ئیمامی عوسمان ڕەحمەتی خوای لێ بێ کە هەتا سەردەمی ئەو لە سەردەمی ئیمامی ئەبوبەکردا کە یەک موسحەف هەبوو، لە سەردەمی ئیمامی عوسمانە چەند نوسخەیەکی لێ نووسیەوە و ناردی بۆ شارەکان. ئەو نوسخەی کە ناردی بۆ کوفە ئەبو عەبدولڕەحمانی سولەمی لەگەڵ نارد. کە هاتە مەسجید مزگەوتی کوفە 40 دانە ساڵ لە نوێژی بەیانی هەتا نوێژی عیشا لە مزگەوت دانیشت، فەرمووی ما اقعدنی الا هذا. 40 ساڵە ئەم فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم منی لێرەدا هێشتۆتەوە کە فەرمووی خیرکم من تعلم القرآن وعلمه. ئەو کەسە خۆی قورئان فێر نەبێت ناتوانێت خەڵک فێر بکات. ئەویش بە ئەمری خوای گەورە سبحانە وتعالی کە دەفەرمێ ورتل القرآن ترتیلا. ئیمامی عەلی کە لە مەعنای تەرتیلا دەفەرمێ هو تجوید الحروف ومعرفة الوقوف. هەردووکیان زۆر گرنگن. الذین آتیناهم الکتاب یتلونه حق تلاوته اولئک یؤمنون به. ئەو کەسەی کە حەڵاڵی قورئان بە حەڵاڵ ئەزانێ و حەرامی بە حەرام ئەزانێ، ئەمە یەکێک لە حەقە تیلاوەتی. یەکێک لە مەعناکانیشی ئەوەیە کە حەقی تیلاوەتەکەی بدا، حەقی خوێندنەکەی بدا، واتە بە ڕاستی، بە دروستی، بە جوانی بیخوێنێتەوە. لە دوای ئەوە کاتێک کە ئینسان فێر بوو، قورئانی پیرۆز فێر بوو، هەنگاوی دواتر ئەوەیە کەوا خەڵکی تر فێر بکات. بلغوا عني ولو آیة، یەک ئایەتیش بێت ئینسان نەڵێ جا خۆ من هیچ نازانم، ئەبێ هەوڵی گەیاندنی ئەو بدا، هەوڵی لەبەرکردنی بدات، هەوڵی فێربوونی مەعناکەی بدات، دەعوە و بانگەوازی خەڵکی بۆ بکات. ئەمانە هەمووی لەم قۆناغانە لە قۆناغی یەکەمەوە کەوا دەست پێ دەکات. ئینسان کاتێک کە خۆی بەهرەمەند دەبێت لە قورئانی پیرۆز، خۆی دەبێتە دۆستی قورئان، ئەهلی قورئان، خێزانەکەی، مناڵەکانی. چونکە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەفەرمێت چۆن ئێوە دەڕوانن لە شەوێکا بۆ ئاسمان ئەم هەسارە جوانانە دەبینن، دەفەرمێت فریشتەکانیش لە ئاسمان و ئەو ماڵانە دەبینن کە لە شەواندا قورئانی تێدا دەخوێنێت، یعنی زیندوو، یعنی زیندوو دەکرێتەوە شەوەکانی بە ذکری خوای گەورە بە قورئان بینینی ئەوە چ نەفعێکی هەیە بۆ ئێمە ئەو کاتە؟ بەڵێ ئەمە هەڵنانێکە کە یعنی هەڵنانێکە شایەتیەکی ئەوانە لای ئێمە لای خوای پەروەردگار بۆ ئێمە فریشتەکان شایەتی دەن بۆ ئێمە لای خوای پەروەردگار تبارک و تعالی کە ئەوانە بەڕاستی ئەهلی قورئان بوون، دۆستی قورئان بوون. چونکە وەکو عەبدوڵای کوڕی عەباس دەفەرمێت تکفل الله لمن قرأ القرآن وعمل بما فيه ألا يضل في الدنيا ولا يشقى في الآخرة. ئینسان لە ژیانی دنیا زۆر دڵخۆشە، چونکە هیچ شتێک نییە لە دنیا کە ئینسان لە خزمەتی دابێ و بەردەوام بخوێنێتەوە کە خوای گەورە پێی خۆش بێت وەکو قورئان. یەکەم شت قورئانە کە خوای گەورە سبحانە وتعالی پێی خۆشە. ئینسان وەکو دەڵێ کاتێ تۆ مناڵەکانت کەسە نزیکەکانت فێری قورئانەکەیت، قورئان فێری هەموو شتێکیان ئەکات، چونکە ئەو کاتە ئەوان دەبنە دۆستی قورئان. دەبنە ئەهلی قورئان. ئەو قورئانەی کە لە ژیانی خۆیا خوێنوویەتی، هەر لە ناو گۆڕەکەیدا، سورە فی القرآن ثلاثون آیە شفعت، هەر ئەو سورەتە شەفاعەتی بۆ کا و لە ڕۆژی دواییدا پلەی پێ بەرز دەکاتەوە. وە هەر ئەوەیە کە پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرموێ، هەنێک لە زانایان فەرموویانە دەرەجاتی ناو بەهەشت، پلە بەرزەکانی بەهەشت بە گوێرەی ئایەتەکانی قورئانە، چونکە فەرمووی یقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل کما کنت ترتل فی الدنیا فان منزلتک عند آخر آیە تقرأها لەبەرئ ئینسان یەعنی هاوڵاتی قورئان لە ژیان تا لەگەڵ تایە ئینسان کاتێک کە خرایە ناو گۆڕ پێغەمبەری خوا علیه السلام فەرمی لە ئەو قورئانی کەوا خوێندوویەتی لە ناو گۆڕدا ئەبێتە تکاکاری. لە ڕۆژی قیامەتا خوای گەورە سبحانە وتعالی کاتە تاجی ڕێز بۆ سەری خۆی بۆ ساری دایک و باوکی حتا دەفەرمێ خوای گەورە سبحانە وتعالی پۆشاکێکیان پێ دەبەخشێت تەواوی دنیا و ئەوەی کە دیایەتی نرخ و بەهای ئەو پۆشاکەی نییە کاتێک کە دەڵێ خوایە گیان یعنی ئەمە بەهۆی چییەوە ئەم بەهرە و پاداشتە گەورە بە ئێمە بەخشراوە؟ پێیان دەوترێ بأخذ ولدکم القرآن چونکە ئێوە مناڵتان فێری قورئان بووە بۆتە دۆستی قورئان بۆتە ئەهلی قورئان. جا ئێمە شتێک هەیە لە ناومانە کە بەڕاستی لە مانگی ڕەمەزانە زیاتر گرنگی بە قورئان دەدەین. خۆی زیاتر گرنگی پێدان بە قورئان لە مانگی ڕەمەزانە کێشەی تیا نییە. کێشەوە لەوایە ئینسان لە غەیری ڕەمەزان قورئان فەرامۆش کات. ئەگینا خۆی ئێستا تۆ تەماشا تایبەتمەندی مانگی پیرۆزی ڕەمەزان تایبەتمەندی دە شەوی کۆتایی کە شەوێکی تیایە خیر من الف شهر بۆ؟ چونکە انا انزلناه فی لیلە مبارکە انا انزلناه فی لیلە القدر یعنی ئەم ڕووداوە خۆ ڕووداو زۆر ڕوویداوە لە ژیانی پێغەمبەر صلی اللە علیه و سلم بەڵام هەنێ ڕووداو هەیە بێتە تاریخ ئەبێتە مێژوو ئەبێتە شتێکی زۆر گەورە بۆ مسوڵمانان ئا ئەم ڕووداوە گەورەش کە دابەزینی قورئانە لەو شەوەدا ئەبێتە خیر من الف شهر ئەبێتە هدی للناس وبینات من الهدی والفرقان. یاڕەبی دەست خۆشی مامۆستا گیان خوای گەورە پاداشتت خێر بداتەوە. ئەو ئەجر و پاداشتانە چین کاتێک کەسێک دۆستی قورئانە لەگەڵ قورئانا دەژی خزمەتی قورئان دەکا بۆی کە تەشجیعێکی ئێمەش بکەی بە تایبەت لە مانگی پیرۆزی ڕەمەزانە زیاتر گەرم و گوڕ بین لەوەی کە دۆستایەتی قورئان بکەین دواتریش لەگەڵیا بەردەوام بین. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. قورئان کەلام اللە یە و قورئان ئەو کتێبەیە کە نازڵ بووە بۆ سەر پێغەمبەر صلی اللە علیه و سلم و بۆ ئومەتی ئیسلامی کەتۆلۆکی حەیاتمانە بەرنامەی ژیانمانە المهیمن کتێبێکە کەوا ناسخی ئەو شتانەی پێشووە هەر کەسێک لەگەڵ قورئانا بێ و ئیش بە قورئان بکا و بۆ قورئان بژی بەینی خۆی و خوا ڕاست کا لەگەڵ قورئانا هەم لە دنیا خوا خەڵاتی ئەکا هەم لە قیامەتیشا خوای گەورە خەڵاتی ئەکا. ئەو فەرموودەیە زۆر مەشهورە کە مامۆستا ئیشارەی پێ کرد خیرکم من تعلم القرآن وعلمه باشترینی ئومەتی پێغەمبەر ئەو کەسەیە کەوا فێری قورئان بێ صلی الله علیه وسلم و دوای خەڵکیش فێری قورئان بکا. کەواتە ئەمە ئەبی بە ئەبی بە قوتابی و ئەبی بە ئوستازیش هەر عەینی کاتە ئەمەش خەڵاتێکی گەورەیە. انما بعثت معلما پێغەمبەری خوا فەرمێ من بە معلمی نێرراوم. ئەوە یەکێکە لەو خاڵانە. یەکێکی تر لەو خاڵانە ئەگەر کەسێک قورئانی خوێن لەم دنیایەدا گەنجێک کوڕێک کچێک قورئانە خوێنێ ئەچێتە لای مامۆستا عەبدولحەمید فێری قورئانی یەکە. پێغەمبەری خوا فەرمێ هەر کەسێ قورئانەکەی خوا بخوێنێ و عەمەل بکا بەوەی کە تیایەتی خوا لە ڕۆژی قیامەتا تاجی نوری نەکاتە سەری باوک و دایکیشی کە نوری ئەو تاجە لە تیشکی خۆر لە ماڵەکانی دنیای ئێوە بەهێزترە ئەفەرمێ ئاخۆ خوا بۆ قورئان خوێنەکە خۆی چی بکا لە کوردەواریە قسەی هەیە ئەڵێن بە بۆنەی گوڵێ گەنمەوە گوڵێ مرۆریش ئاو دەخواتەوە. ئێمە زیوانی پێ دەڵێن. ئا ئێمە مرۆر دەڵێین ئەوەی لە ناو گەنم ئا مەسەلەن ناو برنج داڕوجان هەیە لە ناو گەنم مرۆر هەیە شتێکی تاڵە ئا جا ئەگەر بە بۆنەی ئەم کوڕەوە باوک و دایکی تاجی زێڕین دەسوێن پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیه و سلم ئاخۆ خوا بۆ خۆی چی بکا؟ ئەوەش یەکێکە لەو خاڵانە. اقرأوا القرآن فإنه یأتی یوم القیامة شفیعا لأصحابه قورئان بخوێن لە ڕۆژی قیامەت تکاتان بۆ ئەکا لە قەبرا قورئان دیفاع ئەکا لە مردووەکە ئەڵێ من شەوم لێ تار کرد خەوم نەمێڵە خەو بچێت چاوەکانی لە لای منەوە عەزاب ڕێگەی نییە بچێ بۆ ئەم ئینسانە حتا لە ناشتنی مردووە لە شوهەدای ئوحدا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوانەی کەوا شەهید بوو بوون وتیان قوربان لە پێشەوە کێ بخەین چونکە قەبری وا بوو دوو کەسی تێ ئەکرا یا زیاتر فەرمی بزانە کامیان زیاتر قورئانی لەبەرە ئەوە بکە بە ساحێب ماڵ ئەوی تر بکەرە میوانی. لە ئیمامەتە کێ پێشەکەوێت؟ مەسەن کۆمەڵی خەڵک وەکو یەک وان، شەهادەیان وەکو یەک وایە، دیراسەیان وەکو یەک وایە، دەی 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 ئەمانە اقرأهم لکتاب اللە، کامیان زۆر شارەزای خوێندنی قورئانەکەی خوایە ئەوە ئەبێتە ئیمام. ئەمە مەقامی بەرزە. قورئان بخوێندنەوە بە هەر حەرفێک خوا سەدەقەیەکتان بۆ نووسێ، سەدەقەیش لای خوا یەک بە دەیە. من ناڵێم ئەلیف لام میم یەک حەرفە، وەلاکن ئەلیف حەرف و لام حەرف و میم حەرف. مامۆستا ئاماژەی بەوە کرد کە لە ڕۆژی قیامەتیشا مەقامی ئەم ئینسانە بەقەدەر بوونی لەگەڵ قورئانە خوای گەورە بەرزی ئەکاتەوە، ئەم ئینسانە بەرز دەبێتەوە لە لای خوا. لەبەر ئەوە بەڕاستی ئێمە ئەگەر ڕەفیقی قورئان بین، ئەگەر ساحیبی قورئان بین، ئەگەر دەستمان بە قورئانەوە بێ گەورە ئەبین. حەدیثێکی مەشهوری پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، حەدیثێکی صحیحە کە پێغەمبەری خوا فەرمێ ترکت فیکم امرین لن تضلوا ما ان تمسکتم بهما کتاب اللە و سوننتی، یەعنی ئێمە ئەگەر هەر لەگەڵ قورئانا بین ڕێون ناکەین، سەرگەردان نابین، ماڵوێران نابین. ئێستا ئەو دنیایە، ئەو جەنجاڵەی لە عالەما هەیە، نەک لە ناو مسوڵمانان، هەر لە عالەم بە تایبەتی ناو مسوڵمانان، هەرێکێ وڕێیەکە ئەڕوا ئەوانە بۆ باوەڕ بێ هەمووی دوورکەوتنەوەی لە قورئان، وازهێنانە لە قورئان. ئینجا سەید ڕەحمەتی خوای لێ بێ، سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ لە موقەدیمەی فی ظلالە ئەفەرموێ حەیات لە ژێر سایەی قورئانا ژیانە، تام و چێژی خۆی هەیە، هەتا نەیچێژی نازانی چییە. بۆیە ئەوانەی کەوا لەزەت لە قورئان ئەگرن، ئەچنە خزمەتی قورئان و حتا ئەبوو موسای ئەشعەریە ڕەحمەتی خوای لێ بێ، ڕەزای خوای لێ بێ، قورئان ئەخوێنێ، پێغەمبەری خوا گوێی لێ گرتووە لە دواوە، ئەڵێ پێغەمبەری خوا کە لێ بێتەوە ئەڵێ لقد أوتيت مزمارا من مزامير آل داود. ئەبوو موسا ئەڵێ بۆ ئەی پێغەمبەری خوا گوێ لێ گرتبووم؟ ئەڵێ بەڵێ. ئەڵێ بەخوا ئەگەر ئەمزانی لحبرت لك تحبيرا، بە کوردی خۆمان بەخوا ئەگەر ئەمزانی گوێ لێ گرتم ڕۆحم ئەکرد بە بەریا بۆت، ڕۆحم ئەکرد بە بەریا بۆت. ئەم ڕازاندەوە جوان ئەو گەورەیە ئەو مەقام. مەسەلەن پێغەمبەری خوا بە عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرمێ ئا لەوە قورئان وەربگرن. ئەوە عەبدوڵا فەرمێ 70 سوورەتم لە دەمی مبارەکی پێغەمبەری خوا وەرگرتووە صلی الله علیه وسلم. ئەگەر بچینەوە بۆ باسی نیەت و شتەکە، قورئان خوێندنی باشە، لەبەرکردنی باشە، ئینجا بەڵام دوو شت زۆر مهمە لەگەڵ قورئانە. یەکەم نیەت، بۆچی فێری قورئانە بی؟ مەبەستت چییە؟ هەدەفت چییە؟ نیەتەکە ئەگەر بۆ خوا بێ ئەمە دەرەجەی یەکەمی سەرکەوتن بەدەست ئێنێ ئەو مسلمانەی لەگەڵ قورئانایە. دووهەم العمل به، عەمەلکردن بە قورئان، ئیشکردن بە قورئان، نەک یا ایها الذین آمنوا لم تقولون ما لا تفعلون رب تال یلعنه القرآن، هی وایە قورئان خوێنێ قورئان لەعنەتی لێ ئەکا، پەنا ئەگرم بەخوا. لەبەرئەوە ئێمە ئەبێ خەمی ئەوەمان نەبێ خوا چیمان بۆ ئەکا ئەگەر لەگەڵ قورئانا بین، ئەگەر دۆستی قورئان بین. خوا وەعدی داوە، پێغەمبەری خوا وەعدی داوە صلی اللە علیه وسلم. ئینجا بڕۆ بەناو تابعین و هەتایەتە ئەم سەردەم و ئەم عەسرە ئەوانەی کەوا بە ئیخلاص لەگەڵ قورئانان خوای گەورە چ مەقامێکی داونەتێ، چ ڕێزێکی لێگرتوون. بۆیە هەوڵ بدەین بە تایبەتی داواکەم لە ڕۆڵەکانی گەلەکەم ئەو مامۆستا بەڕێزانەی کەوا حەڵقەی قورئانیان هەیە، تەحفیزی قورئانیان هەیە، لە خزمەت قورئانان، گەورەکان باوک و دایکەکان مناڵەکانتان بنێرن بۆ خزمەتیان، بۆ مزگەوتەکان، بۆ لای مامۆستا دڵسۆزەکان و خۆیشتان گوێ لە قورئان بگرن. پیاوێک ئەخیری قسەکەم ئەمەیە، پیاوێک نەخوێنەوار لە خزمەت عالمێکا ئەبێ چەند ساڵ مجەوری مزگەوتێکە بێ لە خزمەتیا ئەبێ، ئەوەنە گوێی گرتووە لە مامۆستا قورئانە خوێنێ، ئێوارەیەک عیشایەک مامۆستا قورئانە خوێنێ، دوایی کابرا پێڵێ لەکە لێ ئەبنەوە لە نوێژەکە، ئەڵێ مامۆستا لەو قورئانەی ئەمشەو هەڵەت کرد. ئەڵێ فلانە کەس تۆ هیچ خوێنەواریت نییە چوزانی من هەڵەم کرد؟ ئەڵێ بەخوا مامۆستا هەڵەت کرد. ئەڵێ لە کوێ؟ ئەڵێ تۆ بیخوێنەرۆ ئەوەی کە خوێند، ئەوەی ئیمشەو لە دووڕکاتی نوێژی ئیشا خوێند بیخوێنەرۆ. کە ئەیخوێنێتەوە ئەگاتە شوێنی ئەڵێ ئا لەوێ، ئا لەوێ هەڵت. مامۆستا بۆی دەرەکەوێ ئەڵێ ئەزانێ حەرفێکی قرتاندووە، ئایەتێکی قرتاندووە لەو بەینە. ئەڵێ فڵان چۆنت زانی؟ ئەڵێ قوربان سوێند بەو خوایە شەریکی نییە، هەرچی تۆ قورئان ئەخوێنیتەوە من گوێ لێگرم وازانم نوورێک لەو قورئانەوەیە بۆ چاوی من و بۆ دڵی من، لەویا نوورەکە بڕا زانیم قەتعێکی تیایە. لەبەرئەوە ئەبێ نەخوێنەوارەکانیشمان لەزەت لە قورئان ئەگرن و بەرەکەتی قورئان ڕوویان تێ ئەکا. یاڕەبی دەست خۆش مامۆستا خوای گەورە پاداشتت خێر داتەوە یاخوا. دەڕۆینە لای مامۆستا فەرمان. مامۆستا فەرمان لەبەرەوەی مەجلیسەکەمان مەجلیسی قورئانە. باسی قورئان و گەورەی قورئان ئەکەین، پێمان خۆشە ئەو سوردەی بەڕێزیشیان لەسەر قورئان بێ گەر بە ئەرک نەبێ. بەرنامەی پەیامی دڵان. مەدرەسەی عیلم و عیرفانە قورئان، باخ و بەهاری دڵانە قورئان. بۆ شادومانی و سەربەرزی هەردەم، چرای گەشاوەی ژیانە قورئان. بۆ شادومانی و سەربەرزی هەردەم، چرای گەشاوەی ژیانە قورئان. قورئان ژیانمە هەناسە و بوونمە، شاد و سەربەرزم چونکە دەستوورمە. دڵم کانیاوی ڕوونی هودایە، چونکە قورئانە ڕازی دەروونمە. دڵم کانیاوی ڕوونی هودایە، چونکە قورئانە ڕازی دەروونمە. شەو کە لێڵای چاوانم ئەگرێ، نووری قورئانە دونیا داگرێ. تیشکی ڕەوشەنی ئەدا لە سینە، سینە بەهارە بە قورئان بڕوێ. تیشکی ڕەوشەنی ئەدا لە سینە، سینە بەهارە بە قورئان بڕوێ. ئەی قورئانەکەم تا کە هەتوانی، ساڕێژی دەرد و مەرهەمی ژانی، دڵی پڕ ژانم بە تۆوە شادە، بۆ ئەم مەردوومە هەناسە و ژیانی، دڵی پڕ زامم بە تۆوە شادە، بۆ ئەم مەردوومە. هەناسە و ژیانی. ڕەبی ئەو دەنگە هەر بمینێ مامۆستا فەرمان. دەست چاوت خۆش خوای گەورە پاداشت بکاتەوە. بەڕێز دکتۆر خالید پێشینی چاکانمان تا دەگەنە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم چۆن لەگەڵ قورئان ژیاون تا ئێمەمانیش چاویان لێ بکەین مامۆستا؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە علیه وعلی آله وصحبه وسلم. طبعا ئێمە گە بمانەوێ تەماشا قورئانی پیرۆز بکەن و ژیانی لەگەر بەسەر ببین وەکو زانایان دەڵێن العیش مع القرآن جنة الحیاة ونورها. یعنی تۆ گەر لەگەر قورئاندا بژیەی بەڕاستی ئەو بەهەشتێکی دنیایە و ڕووناکیەکەیەتی. بەو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەست پێ دەکەم کە لە صحیح مسلم هاتووە دەفەرمێ اقرأوا القرآن فإنه یأتی یوم القیامة شفیعا لأصحابه. بەس با مانایەک وای لێ بدەینەوە لۆ خاتری وەی حاڵی بین بە جوانی. زۆر جار ئێمە دوعاکەین ئەڵێن خوایە بە بەر شەفاعەتی پێغەمبەرمان بێخی صلی اللە علیه وسلم، کەچی بێ ئاگا نەبین لەوە قورئانی شەفاعەتەکە لۆ ئینسان. بەڵام تەعبیری حەدیثەکە چ دەفەرموێ؟ شەفاعەت ناکا لۆ کەسێک کە ئەسحابی ئەو نەبی. شەفیعا لئەسحابی، ئەسحاب ئەو کەسێ تۆ دائیم لەگەری دابی، بێ ئاگا نەبی لێی، لەگەڵی دا بژیەی، لەگەری دابی، ژیانی تو لەگەر ئەو دابی، ئەوە ئەسحابە. پێغەمبەر صلی اللە علیه وسلم خوا کاتێک پێ فەرمی ئەبوو بەکر صاحبتە کە زیاتر لە 13 ساڵ لەگەری دابووە، اذ یقول لصاحبه لا تحزن ان الله معنا. ئەوە ساحیبە تۆ دائیم لەگەری دابی، تۆ دۆستایەتیت لەگەر قورئان نەبی لە قیامەتدا ناناسرێەوە. قورئان شەفاعەتت لۆ بکە، جا لۆ یەتەوێ شەفاعەتت لۆ بکە ئەبێ ئەسحابی قورئان بی و لەگەری دابی و دۆست بی لەگەر ئەو قورئانەدا. طبعا لە ژیانی پێغەمبەر تەمەشاکە صلی الله علیه وسلم کو ژیایە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەر قورئان، کان قورئانا یمشی بین الناس، خۆی قورئانێک بووە. تەماشاکەی پێغەمبەر صلی الله علیه وسلم بە شەو شەو نوێژەکە لەگەر ئەو هەموو مەشغەلەتەی خۆی، ئەو هەموو قورئانە لە شەو نوێژدا دەخینی پێغەمبەری خوا صلی الله بە ڕۆژ تەطبیقیەکە و حوکمی پێ دەکا لە بەینی ئەسحابەکانی خۆیدا و دانیشی گوێ دەگری لە عەبدوڵای کوڕی مەسعود دەفەرمێ اقرأ علی القرآن، دەفەرمێ یا رسول الله بەسەر تودا نازل بم بەسەری بخوێن دە ئینی ئوحب أن أسمعه من غیری. بەڵێ. کە دەکاتە ئەو ئایەتە فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا فرمێسکی دێتە خوارێ. جارێکی تر دەچێتە لای ئوبەی کوڕی کەعب دەفەرمێ خوا ئەمری بە من کرد سوڕەتی بەینەت لۆ بخینم. دەڵێ خوا ناوی منی هینا؟ دەڵێ بەڵێ. ناوی تو و باب و عەشیرەتەکەشتی هینا. پێغەمبەر وا دەفەرمێ صلی اللە علیە وسلم نصا ئەفەرمێ دەبیخینە جا. ئەو دەخینی یعنی پێغەمبەر لۆی دەخینی صلی اللە علیە وسلم ئەوەندە قاریئی قورئان بووە یعنی ئەقرأکم ئوبەی ئەوەندە قورئان لەگەری تێکەروە تا خوا ئەمری بە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم بچی سوڕەتێک لە قورئان لۆ ئەو بخینی. کەواتە ئەمە کە ئینسان لەگە ژیانی لەگەر قورئاندا تێکەر دەبی و ئەسحابی پێغەمبەری شەروا بوو صلی الله علیه وسلم یعنی بڕۆ ببینە ژیانیان تەماشا کە سبحان الله هەمووی قال الله و قال رسول الله صلی الله علیه وسلم. تەماشا ئیمامی ئەبوبەکرەکەی یەک نوێژ لە جێ پێغەمبەرەکە صلی الله علیه وسلم دەست بە قورئان خوێندنێ دەکا و فرمێسکی دێتە خوارێ. عومەری کوڕی خەتاب لە ناو خەڵکدا دەسوڕێتەوە و جێی لێ دەبی إن عذاب ربك لواقع دەفەرمی قەسەم بەخوا و سوندێکی حەقە لە ماڵێکەوەی لە ترسی ئاەتەکە. یعنی تۆ ئێستا تەماشاکە ژیانی ئەوانە لەگەر قورئان تێکەڵاو بوون بووە، ژیانێک بوون لەگەڵ قورئان بووە. یعنی حتی وەسفی شاری ئەهلی مەدینە دەکەن کە لە سەردەمی تابعین و سەلەفی ساڵح ڕەحمەتی خوایان لێبێ دەرێ قافیلەشیان شەوان کە دەڕۆیی دەیانگۆ حینەما یەبدەئ قڕاء القورئان. ئەو شو قافلە دەڕوا لە کاتێک قاریەکان دەست بە قورئانێ دەکەن. یعنی خەڵک سەر لە ئێواران زووەن و شەوێ یەکسەر یەکێک لەو لا دەستی بە قورئانە کرد، یەکێک لەو کۆرانە، یەکێک لەو زێدی، یەکێک لەو زێدی. ئەو مەدینەیە بۆ یەک پارچە قورئان. ئەنگۆ کاتێک کە قاری یعنی کاتیان دانا بوو لەبەرەوەی سەعات نەبوو. یعنی تەماشاکەی ئەوانە ژیانیان لەگەڵ قورئاندا تێکەراو بووە. یعنی نەوعێک لەگەر تێکەراو بوون یعنی حتی لە سەلەفی ساڵح هەبوو دوو کوڕ و دایکێک هەموو شەوێ خەتمێکی قورئانیان کردیان. یعنی ئەو یەخین بەشێکی ئەوی تکە بەشێکی ئەوی تکە بەشێکی تکە. هەتا یەکیان وەفاتەکە ئەوی تکە خەتمەکە، یەکێکیان وەفاتەکە ئەوی تکە سەبر سەبر. یعنی ئەوەندە لەگەر ئەو قورئانە تێکەر بووینە بەردەوام ئەوانە قورئانیان نەخیند و فکریان لە قورئانە کردو و لەگەر قورئان تێکەراو بوو. عروەی کوڕی زوبەیر فەرمی ڕەزا و ڕەحمەتی خوای لێبی کولی شەوێکا ڕوبعێکی قورئان مەخی، تەنها یەک شەو نەمخیندە کە لەو شەوەی لاقیان بڕیمەوە، بەس ئەو شەوەی لاقیان بڕیمەوە ئەو ڕوبعی قورئانم پێ نەخیندراوە. دەنا پاشی هەنجیرین بە بەردەوامی لە ژیانی مندا هەموو شەوێ ڕوبعێکی قورئانم خوێند. ئەوانە ئەسحابی قورئانن، ئەوانە دۆستانی قورئانن. ئیبن جەوزی کتابێکی ڕەحمەتی خوای لێبی دەفەرمێ لە صید الخاطر، یعنی ڕاوکردنی بیر، بەڕاستی کتابێکی قەیمە، داواکەم هەموو خەڵک بیخینەوە زۆر بەقوەتەوە. خۆزگە یەکێکە با بیکرداوە کوردی وەرە عیبارەتەکانی ئەو بڕک توند و زۆر ئەوەن، یعنی کەلیمات بەکارین، بەڵام بەڕاستی کتابێکی ممتع و خۆشە. ئەلەو کتابەی دەفەرمێت تووشی غەمێک بووم، هەرچی وەسیلە هەبوو گرتمە بەر ئەو غەمەم نەڕوو. چی بکەم؟ دەرێ ڕووم لە قورئان کرد، ئەو ئایەتە هاتە بەرچاوم، ومن یتق الله یجعل له مخرجا. دەڵێ بەس عەزمم کرد کە تەقوا ببێتە بەشێک لە ژیانمدا، غەمەکەم لە دڵیدا ڕۆیی. وا لەگەری تێکەر ببووم. ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێبی یەک شەو لە دوو قاریئێک نوێژی کرد کە سوڕەتی زەلزەلەی خیت کە گوتی فمن یعمل مثقال ذرة خيرا يره ومن یعمل مثقال ذرة شرا يره. ئەفەرمێ ئەوەی کە لەوێ بووم جەورەکە فەرمێ واللهی ئەبو حەنیفە بەس فکری لەوە کرد و هەر دەیگو فمن یعمل مثقال ذرة خيرا يره. حتى هات بۆ لۆ بانگی سبەینێ و پیاوە لە جێی خۆی دانیشت بوو. هەر ئەو ئایەتەشی دووبارە کردەوە، دەڵێ کامنیشی دیت فەرمی قەسەم بەخوا نابی لەکن کەس باسی کەی بڵێ ئەبو حەنیفە ئەوها بوو. جا داخەوە ڕوو دەبینی خەڵک هەیە بەو پێشینە چاکانە قسەی غەڵەتەکە ناشیرنەکە، ئەبێ لە قیامەت حاڵی ئەوانە کوو بی و حاڵی ئەوانە کوو بی. کۆتایی قسەی من لەسەر خالیدی کوڕی وەلیدە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی، شتێ زۆر جوانی هەیە. دەفەرمی قورئانێکی لە ماڵێ دانابوو کەم ئەیتوانی قورئان بخینی، بەڵام کاتێک کە لە جیهاد دەگەڕاوە قورئانەکەی ماچ دەکرد، خۆرەکەی لەسەر لادەبرد، دەیفەرمووی اعذرنا یا مصحف فقد شغلنا عنك الجهاد في سبيل الله. ئێمە لەبێ جیهاد ناتوانن بخینن، والله من داوای اعتیزارت لێ یەکەم ئەگەنا بم ئەبێ لەگەرە تو تێکەر بم، بەڵام ئەو عوزرەی من قبول کە لەبەر جیهادە. ئێستا خەڵکەکە ئێستا نە جیهاد یەکەم نە قورئانیش دەخین. ئەخەرین کابرایەک بەکن یەکێک داتەی پەڕی سەحیحی بوخاری دەخین و عالمەکە لۆ خەڵک گوتی یا ئیمام خەڵک چۆ سەرمانجێت و تازە سەحیحی بوخاری دەڵێەوە، گوت جا خەرەتو نە لەگە عالمێ چێ سەرمانجێ نە لەگەرم بە سەحیحی بوخاری فێر بوو هەر شتێک بکە. یعنی خەڵکی ئەو سەردەمە من دەمانێت بەڕاستی تۆزێک لەگە قورئان تێکەر بی. یەکێ لە معاصرین قسەیەکی گەلە گەلە جوان دەکا، دەفەرمێت کە دەیانگۆ سەلەفی ساڵح هەتا سبەینێ قورئان ئەخینی واللهی باوڕم ناکردم گونابی. دەڵێ کاتێک مۆبایل پەیدا بوو خەڵک هەتا سبەینێ لە دیاری دانیشت قەناعەتم لۆ دروست. دەست خۆش بی یاخوا دکتۆر گیان خوای گەورە پاداشتاتەوە. جەنابی مامۆستا ڕزگار. هیجرەت و جۆرەکانی هیجرەتمان پێ بڵێ بۆی نەبینە کەسێک لەوانەی کە بەگەر قافلەی ئەو کەسانە بن کە هیجرەتیان کردووە لە قورئان. بسم اللە الرحمن الرحیم طبعا قورئان حەبلی خوایە سبحانه وتعالی و هەجرکردنی قورئانیش پچڕاندنی ئەو وەسڵە و ئەو حەبلەیە لەگەر خوا سبحانه وتعالی و هەجرکردنی قورئان هەجرکردنی نوری قورئانە، هەجرکردنی قورئان هەجرکردنی ڕەحمەتی قورئانە، هەجرکردنی قورئان قەتع و دابڕانە لەو ڕەحمەت و لەو هیدایەت و لەو نورە و لەو بەرەکەتەی کە خوای گەورە سبحانە وتعالی قورئانەکەی پێ باس ئەکات. بۆیە کاتێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە قیامەت ئەفەرمێ وقال الرسول یا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا، ئەفەرمێ قەومەکەم، گەلەکەم، ئەی خوای گەورە هەجری ئەو قورئانەیان کرد، ئەو قورئانەیان واز لێ هینا پشتیان تێ کرد بە نەخویندنی، بە عەمەل پێ نەکردنی، بە حوکم لە بۆ لاکردنی و بە هەجرکردنی حەلال و حەڕامەکانیش کە خوای گەورە سبحانه وتعالی لە قورئان باسی ئەکا. بۆیە کاتێک کە ئەو مامەڵە دروستەی کە قورئان لەگەری ئەکرێ مرۆڤ لەگەڵی نەکا بە واتای ئەوەیە کە هەجر و ئەو سیلە و پەیوەندیەی لەگەر قورئان و لەگەر کەلامی خوای گەورە سبحانه وتعالی پچڕاندیە. قورئان ئەفەرمێ، فاقرءوا ما تیسر من القرآن، کەسێک کە کاتێ قورئان نەخوینی کەواتە هەجری قورئانی کردیە. قورئان ئەفەرمێ، اتل ما اوحی الیک من الکتاب، کە تیلاوە لەگەر قیڕائە جیاوازە، تیلاوە خویندنە لەگەر عەمەل پێکردنی، کاتێک کە نایخوینی و عەمەلی پێ ناکا بە هەمان حاڵەت هەجری قورئانی کردیە. ئەو کاتەی گوێ لە قورئان ڕاناگری کە خوای گەورە سبحانە وتعالی ئەفەرمێ، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا، استماع ئینصات، کە هەردووکیان ئەبی گوێ ڕاگرتنێک بی بەو پەڕی ماتیەوە وە ئاگاداری ئایەتەکانی خواش بی وە بەروبوم و ثەمەڕەشی هەبی کە خوای گەورە ئەفەرمێ، وإذ صرفنا إلیک نفرا من الجن یستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا. یستمعوا فانصتوا فاستمعوا فانصتوا لە هەمان حاڵەتە ئەوجا ئەفەرمێ لە نەتیجەکە گوتیان یا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى يهدي إلى مصدقا يهدي إلى الحق وإلى ط... ئەوە کاریگەر بوونەکەی بەو ئیستیماع و بەو ئینساتە کاتێک کە مرۆڤ ئەوەی بەرامبەر بە قورئان نەبی کەواتە دابڕایە لە قورئان و هەزری کەلامی خوای گەورەی کردێ سبحانه وتعالی. حاڵەتێکی کەمان هەیە کە خوای گەورە سبحانه وتعالی بە مرۆڤی ئەبەخشی ئەفەرمێ ولکن کونوا ربانیین بما کنتم تعلمون الکتاب وبما کنتم تدرسون. تدرسون لە دەڕەسەیە، ئێستا دەڕاسە کاتێک کە لە گەنم ئەدا، گەنمە سافەکە بەلایەکدا ئەنێ و پوش و پەراشەکەش لا ئەبا. ئەفەرمێ کە پێغەمبەر علیە الصلوة والسلام ما اجتمع قوم فی بیت من بیوت اللە یتلون کتاب اللە ویتدارسونه فیما بینهم، ئەوجا ڕەحمەت و سەکینەت و ئەوانە بەسەریاندا ئەبەزی. خوای گەورە ئەفەرمێ بەهۆی دیراسەکردنی قورئان مرۆڤ ئەبی بە ڕەبانی و بە خوایی. کاتێک کە مرۆڤ هەجری قورئان ئەکا ئەوەیە لە مانای ڕەبانیەتی لەگەر خوا سبحانه وتعالی خۆی پچڕاندیە و خۆی شوشتیە و کاریگەربوون، تأثر، کە ئەو فەرموودەی کە پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام مامۆستا باسی کرد لە عەبدوڵای کوڕی مەسعود، جگە لەوە پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام کە عەبدوڵای کوڕی بەجەلی لێی ئەگێڕیتەوە ئەفەرمێ یصلی وفی صدره ئەزیز کەئەزیز المرجل من البکاء، ئەڵێ مەنجەرێک چۆن لەسەر ئاگردا ئەنەی کزە کزی دێ، ئەفەرمێ دڵی پێغەمبەری عەلەیهی سڵاو سەلام بەو شێوازە لە کاتی خوێندنی ئایەتەکان کزە کزی ئەهات، چۆن کزە کزی نایە کاتێک کە قورئان لو انزلنا هذا القرآن على جبل لرأیته خاشعا متصدعا من خشیة اللە، کودری پێغەمبەر علیە الصلوة والسلام تەحەمولی ئەکا، لۆیێ ئەو دابڕانە دابڕانە لەو کاریگەر بوونە. حاڵەتێکی تر کە خوای گەورە سبحانە وتعالی تێیدا باسی قورئان ئەکا ئەفەرمێ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، لە قورئان مستەڵەحی تەدەبورت هەیە تەفەکورت هەیە، لەبەرئەوەی قورئانێکی مەقروئت هەیە کە ئەخوێندرێتەوە، قورئانێکی مەنظورت هەیە کە کەونە. خوای گەورە سبحانە وتعالی لە بۆ قورئانی مەقروئ و خوێندراوە تەدەبوری دانایە، بەڵام لە بۆ قورئانی مەنظور و تەمەشاکردن تەفەکوری دانایە. تەدەبور مەنهەجی خوایە لە بۆ تەعامول لەگەر قورئان، تەفەکور مەنهەجی خوایە لە بۆ تەعامول لەگەر کەون. تەدەبور ئایاتی قورئانت لە بۆ کەشف ئەکا. تەفەکوڕ ئایاتی کەونت لە بۆ کەشف ئەکا. ئەو کاتەی کە مرۆڤ هەجری قورئان ئەکا بێبەش هەبی لە هەموو ئەو نیعمەتانەی کە خوای گەورە سبحانە وتعالی لە نەتیجەی تەدەبور و وردبوونەوە لە قورئان خوای گەورە سبحانە وتعالی بە مرۆڤی ئەبەخشی. بە هیوای ئەوەی کە لەو مانگەشدا لەو کەسانە نەبین کە ئەو شکایەتەی پێغەمبەر علیە الصلوة والسلام بە هەجر بمانگریتەوە مامەڵەی دروست و و ڕێک لەگەر کەلامی خوا و لەگەر قورئانەکە و پەیامەکەی خوا بکەین ان شاء اللە. یاڕەبی دەست خۆش بێ مامۆستا بەڕێز خوا پاداشتتان. بەڕێز مامۆستا ئەحمەد چۆن بگەڕێنەوە باوەشی ئەو قورئانە ئەوەی کە مامۆستایان باسیان کرد تا ئەوەی هەم لە دونیا ئاسوودە و بەختەوەر بین هەمیش مەئجوری نەبڕاوی قیامەت بین. الحمدللە والصلاة والسلام علی رسول اللە. وەڵا یەکەم ئەبێ خەتەری ئەو شکاتە بزانین کە لەو ئاەتە کە مامۆستا خوێندی و قال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مهجورا. ئەو شکاتە هەر کەسێک بگرێتەوە بەدبەخت دەبێت، چونکە دابڕان لە قورئان دابڕانە لە ڕەوشی جوان، دابڕانە لە خوا، دابڕانە لە پێغەمبەر صلی الله علیه وسلم و دابڕانە لە کۆمەڵگا، دابڕانە لە هەموو شتێکی چاک، چونکە قورئان فەرمانەکە بە هەموو شتێکی چاک. دابڕانە لە مافی خەڵقی، لە جێبەجێکردنی مافی خەڵقی، دابڕانە لە حەڵاڵ و حەرام. ئینسان بە دابڕان لە قورئان یان کۆمەڵگا بە دابڕان لە قورئان یعنی لە هەموو شتێکی چاک دابڕاوە، هیچ بە ئەندازەی دابڕانەکەی ئەوەندە لە خوا دوورکەوتەوە، لە پێغەمبەر دوورکەوتەوە، لە قورئان دوورکەوتەوە. من گوێم لە ئەو عەبدولڕەشید سۆفی بوو، من لە سەفەرێک مچوومەوە بۆ لای باوکم، باوکم وتی هەفتەی چەند جار خەتمی قورئان بە چەند خەتمی قورئان هەفتەی جارێک. تیجا کوڕم چۆن تۆ ئەبێ ئاەتی قورئان هەبێ هەفتەی جارێک نەیبینی؟ جا وەڵا هەروا بۆم بکرێ. ئەی تۆ؟ تی من 4 ڕۆژ جارێک. لەم سەردەمە مەبەستم پێ ئەم سەردەمێ بەڕاستی گەڕانەوە بۆ قورئان، تعاهدوا هذا القرآن، بە خوێندنەوەی قورئان. خوێندنەوەی قورئان یعنی هەموو شێوازەکانی بۆ ئاسان بکەی، نەک هەر خۆت بیخوێنیەوە، هەوڵ بێ خەڵک بیخوێنێتەوە. وەکو یەکێ لە عالمەکانە فەرمی هەتا مناڵی مسوڵمانان قورئان بخوێنن کۆمەڵگا بەرەو پێش دەچێ. هەر دڵم بە بانگەوازی ئیسلام خۆشە و ئەزانم ئەم ئیسلامە بەرەو پێشەوە چێ بە خوێندنی مناڵەکان کە قورئان ئەخوێنن. بۆیە لە فەرموودەکەشا کە مامۆستا بەڕێزانە باسیان کرد مناڵەکان قورئان ئەخوێنن تاجەکرێت سەر دایک و باوکیان. بۆی بۆچی؟ بۆی دایک و باوکەکان هەوڵبن کە خوێندنی قورئان لەلایەن مناڵەکانیانەوە، یعنی شارەزابوونیان لە قورئان، یعنی ڕەنگدانەوەی ڕەوشی پێغەمبەر لە مناڵەکانیانە، یعنی مناڵەکانیان دەبن بە کەسێک الماهر بالقرآن مع السفرة الكرام البررة. ئەگەر ئەوێ مناڵەکەی لەگەڵ مەلایکەتە چاکەکان بێ با فێری قورئانێکە بینێ لە قورئان بخوێنێ، با یارمەتی ئەو مەرکەزانە بن، ئەو مەرکەز و شوێنانە، ئەو سەنتەرانە کە خەڵکی فێری قورئانەکەن. ئەگەر مناڵی نیە بینێرێ، خۆ پارەی هەیە بینێرێ، ئەگەر پارەی نیە بینێرێ، خۆ توانێت چێ خزمەتێ بکە، خزمەتێکیان بکە، هانیان بە، دەستخۆشیان لێ بکە، پیرۆزبایان لێ بکە. ئینسان ئەتوانێ لە قورئان دانەبڕێ، چونکە کە لە قورئان دابرا لە ڕوح دابراوە، وەکو لاشە وای لە ڕوح دابراوێ. وكذلك أوحينا إليك روحا من أمرنا. دابرانی کۆمەڵگا لە قورئان یعنی دابران لە ڕوح، یعنی ئەو مجتمعە ئەو کۆمەڵگایە بۆگەنەکە. ئەو تابینی ئەم کۆمەڵگایە کە ئەندازەیە لە قورئان دوورکەوتەوە، چەنەها دایک هەیە لە خەڵوەتگەی پیریە، چەنەها باوک هەیە لە خەڵوەتگەی پیریە، چەنەها مناڵ هەیە لەلایەن دایک و باوکێ زوڵمی لێ ئەکرێ، لێ ئەدرێ، و چەنەها خوشک و برا هەیە لێک دابڕاون، سیلەی ڕەحم و پەیوەندی خزمایەتیان نەماوە. بۆیە بینی قسەیەکی ئەڵێن الدین و الناس على دین ملوکهم. ئەڵێ لە سەردەمی خەلیفەکانە فڵان خەلیفە حەزی لە بینا و بیناسازی بوو، لە ماڵانیش کە دانیشتن، لە مەجلیسەکانە کە دانیشت خەڵک باسی بیناسازیە کرد، بیناکەی تۆ چۆن و چەند قات و ئێچێکە حەزی لە جەواری و لە ژن و ئەمانە بوو. لە مەجلیسەکانە کە دانیشتن کوڕ و پیاوەکان و کوڕە گەنجەکان باس تۆ چەند ژن دێ و ژنی کێ جوانە ژنی کێ ناچینە. بەڵام ئەڵێ لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیزە خەڵک کە لە کۆمەڵگاکەش خەڵک لە بازاڕیش کە دانیشت، لەسەر جادەش کە دانیشت، لە ماڵانیش کە دانیشتن، تۆ کوڕەکە چەند قورئانی لەبەرە، چەند ڕیوایە دەزانی، چیت خوێندووە، فلان ئایا چۆن مەعنا ئەکرێ، فلان ئایا چۆن تەفسیر ئەکرێ، هەموو کۆمەڵگاکە گەڕا بۆ سەر قورئان و باسی قورئان. لەبەرەوە باشترین شت ئەوەیە بۆ گەڕانەوە بۆ قورئان گرنگی بدرێ بە خوێندنەوەی قورئان، گرنگی بدرێ بە فێربوونی قورئان، گرنگی بدرێ بۆی کە مامۆستا باسی کرد کە مناڵ و گەنج و خەڵکەکەمان تێبگەین، خۆشمان تێبگەین لەوەی کە قورئان چەند کتابێکی پیرۆزە، چەند کتابێکی مهمە، شیفای نەخۆشەکانە. وننزل من القرآن ما هو شفاء ورحمة. ئەگەر ئەمانەوێ شیفامان هەبێ، شیفای نەخۆشیە دەروونیەکان، وذروا ظاهر الإثم وباطنه. نەخۆشیە دەروونیەکان، نەخۆشی ئاشکراکان چارەسەرەکەی قورئانە. ئەگەر بوێ ڕەحمەت بەسەر ئەم کۆمەلگا بارێ، بەزەی بارێ بەسەر ئەم کۆمەلگا، چارەسەر قورئانە. چارەسەر قورئان ئەگەر بمانێ قسەمان خۆش بێ لەگەڵ خەڵقا، ڕوومان خۆش بێ لەگەڵ خەڵقا، خەڵک لە بینی خۆیانە بینیان خۆش بێ، خەڵک سەردانی یەکتر بکەن و خەڵک پەیوەندیان خۆش بێ لەگەڵ خوایە، لەگەڵ خەڵقا، لەگەڵ لە بینی خۆشیانە. چارەسەر گەڕانەوە بە قورئان. ئەفەلا یتدبرون قورئان، خوای گەورە فەرێ بۆ بیری لێ ناکەن و بزانن چی تایە. بیرکردنەوە لە قورئان، فێربوونی قورئان، خەڵک هاندان بۆ قورئان و دەستخۆشیکردن لە ئەو مامۆستانە کە قورئان بە خەڵکی ئەڵێن، دوعای خێرکردن بۆیان و یارمەتیدانیان بە پارە و بە مادە و بە هەموو خوای گەورە پاداشتی بە خێر بداتەوە مامۆستا، دەست و چاوت خۆش بێ یاڕەبی. زۆر سپاس جەنابی مامۆستا تاهیر. هەر لە کۆتاییە بە کوشتراوی دوا پەیامی جەنابتان لەسەر قورئان. وەڵا دوا پەیام ئەوەیە ئێمە خوای پەروەردگار ئەو بەرنامەی بۆ داناوین، ئەگەر بمانەوێ پیاوی دنیا بین ئەبێ لەگەڵ قورئان بین، ئەگەر بمانەوێ پیاوی قیامەت بین ئەبێ لەگەڵ قورئان بین، ئەگەر بمانەوێ ڕزگار بین لە شەڕی نەفس و شەیتان و دوژمنانی دین ئەبێ دەست بە قورئانەوە بگرین، ئەگەر بمانەوێ بەڕاستی بەختەوەری ڕووکاتە کۆمەڵگاکەمان ئەبێ لەگەڵ قورئانا بین و دەست لە قورئان بەرنەدەین. ئەگەر وەفامان هەبێ بۆ دینەکەمان، بۆ پێغەمبەرمان، بۆ ئەو عولەمایانەی کەوا ئەم قورئانەیان گەیاندووەتە ئێمە، دەست بە دەست لەبەریان کردووە و ئەوانە، بەڕاستی ئەبێ لەگەڵ قورئانا بین. هەر بۆ تەڵتیفی جەو قسەیەکتان بۆ ئەگێڕمەوە و کۆتایی پێ ئێنم. مامۆستا عەبدوڵای چوارتایی خوا بیپارێزێ، جارێ لە خزمەتیا بووین، فەرمووی لە دێیەک لە ئێران مەلا بووم زوو تەبعەن. وتی وەڵا ئیتر لەو دێیە شەو عیشا جاری وابوو هەر یەک دوو کەس هاتن. وتی پیاوێکی لێ بوو حیچ خوێنەواری نەبوو حیچ. وتی منیش ئەکسەرەن لە نوێژی عیشا لە ڕکاتێکیانە الهاکم التکاثروم ئەخوێند. الهاکم التکاثر. وتی وەڵا ئەم پیاوە دەستێ کرد بە گریان، قوڵپەی گریانی بەرزە بوویەوە. وتی منیش دڵم خۆش بوو، وتم حاجی لە قورئان تێئەگا. وتم کا حاجی ئەوە لە قورئان تێئەگەی؟ وتی نەوەڵا بوومە قوربان. وتم ئەی؟ وتی وەڵا ژنێکم بوو ناوی نەعیم بوو، وەچی تۆ ئەیخوێنی تۆ ثم لتسألن یومئذ عن النعیم، نەعیم بیرەکەوێتەوە. ئەوە بۆ ئەوە ئەگریم. هەر حەزم کرد ئەوەش. یاڕەبی دەست خۆشی مامۆستا بەڕێز. جەنابی یا شێخ. پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەفەرمێ، من علم آیە کان له ثوابها ما تلیت، یەکێ لە سەدەقەی جاریە، لە خێرێکی نەبڕاوە، لە پاداشتێکی بەردەوام، ئەوەیە کە ئینسان هەوڵ بدات لە خزمەتی قورئان بێ و کەسانی تریش فێری قورئان بکا. رسول اللە صلی اللە علیە وسلم دەفەرمێ کەسێ یەک ئایەت فێر بکا، فێری کەسێکی بکا، هەتا ئەو ئایەتە بخوێنێتەوە پاداشت بۆ تۆ ئەنووسرێ، سورەتێ فێرەکەی، خەتمەیەکی پێ فێرەکەی. جا ئەم پرۆسەیە پرۆسەیەکی گشتگیرە، یعنی جاروا کەسێک دایک و باوکە بڵێن یارمەتی دەرە بۆ ئەوە، مامۆستایەکە لە بنکەیەک و ڕێکخراوی قورئانێکە، دەوڵەمەندێکە کە هاوکاریان ئەکات و یارمەتیان ئەدا، چۆن پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمێ ئەو کەسەی کە لە جیهایە چەندە پاداشتی گەورەی هەیە، من جهز غازیا، کەسێکیش کە یارمەتی ئەدا و هاوکاری ئەکا و پشتگیری ئەکا وەکو موجاهیدەکە وایە، ئەو کەسەش ناتوانێ ببێتە مامۆستای قورئان یان ناتوانێ مناڵەکانی خۆی فێر بکات، دەیباتە شوێنێک و هاوکاریان ئەکا و پشتگیریان ئەکات مادی و مەعنەوی، ان شاء اللە ئەویش ئەو پاداشتە گەورەی دەست ئەکەوێت. پاداشتە یاخوا دکتۆر جان. بەڵێ وەڵاهی تەماشا وە دەکەین کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕۆژێک دەگەڕێتەوە ماڵێ نوێژی عیشا بینی عائیشە هێشتا نەهاتیتەوە. تەمە پێشتر ئافرەتانیش لە مزگەفت و نوێژیان ئەکرد و جێشیان جیاواز نەبوو، هەر لە دوو پیاوەکان نوێژیان ئەکرد. چاوەڕێی کرد پێغەمبەر صلی اللە علیه وسلم کە هاتەوە فەرمی عائیشە دوا کەوت. فەرمی یا رسول الله کەسێک لە مزگەوتێ قورئانی دەخینی زۆر زۆر دەنگە خۆشی هەیە، معجب بووم بە قیڕاعەتەکەی، دانیشتبووم گوێم لێ ڕاگرت. پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم با پێکەوە بچین. چوون دیتی فعلا ئەوها قورئانی دەخین ئەوەندە بە تەئسیر و کاریگەر، فەرمووی نایناسی؟ فەرمووی نا. فەرمووی ئەوە سالمە مەولا ئەبو حذیفە. پێغەمبەر فەرمووی صلی اللە علیه وسلم مەبەستم ئەو کەلیمەی الحمد لله الذي جعل في أمتي مثل هذا، خوایە سوپاس لۆ تو لە ئومەتی من ئەو نەوعە کەسە هەیە، ئەو دەنگە خۆشە، ئەو قیڕائەتە جوانە. دوای ئەو هەموو خەڵکە چوویتەوە باڵی و ئەو دانیشتە دوو ڕکعات نوێژی سوننەت، بەڵام قورئانی تێدا دەخینی ئەوەندەی لەبەریتی وا دەور دەکاتەوە. ئەگە مقارنەیەک بکەین بە ئی خۆمان ئێستا، گەر کەسێک دوای عیشا بمینێتەوە تۆزێک دەنگبرین لەوانەیە خەڵک برەوە لۆڕیایت. لە بۆ دنیایتی لە باتی گوێی لێ ڕابگریت لە باتی لێی فێربی لە باتی ئەویش وەکو ئەو دوور کە نوێژ بکە و قورئانی تێدا بخینی یعنی سبحان الله بزانە ئەو ژیانی ئەو سەردەمی کوو بوو دائیمەن زەنی چاشیان بە یەکتری دەبرد و باش بوون لەگەڵ یەکتریدا ئێستا ئیشەکان پێچەوانە دەبتەوە چونکە هەموو شەیتان فێریان لێ دەکا لۆی ئومێ دەکەم ئینشاءاللە یعنی خەڵک بەڕاستی عەودەیەک بکا لۆ قورئانی پیرۆز کاکە ئەو ڕووکە نازانی قورئانی بخینی یان ناشخینی قورئانی بەس مسجل هەیە بەس گوێ دەی ئەجرت لۆ دەنووسرێ ئەو هەموو پاداشتە لۆ لە قیسە خۆت دەدەی القارئ والمستمع شریکان فی الاجر. سپاس بێ بەڕێز مامۆستا ئەحمەد جان دوا وتەی جەنابیشتان. کە خەڵکی هەموو چۆ باشتەوە هەموو کەس جێی خۆی ئەگرێ بەس ساحێبی قورئان لەوێش هەر پلەی بەرز دەبێتەوە. خوای گەورە خۆی پێ فەرمێ فەرمێ اقرأ ورتل كما كنت ترتل في الدنيا. چۆن لە دنیا خوێندەوە حەز دەکرد جوان بیخوێنیەوە غەڵەتی تیا نەبێ لێرەش ئاوا بۆ منی بخوێنەوە لێ بۆ خەڵق دەخوێندەوە ئەمجارە بۆ منی بخوێنەوە بە هەموو ئاەتێکیش پلەیەکە بەرزەبێتەوە. خوای گەورە لەوانمان بگێڕێ ئیشەڵا. دەست خۆش بێ خوا. بەڕێز مامۆستا ڕزگاری بەڕێز. پێغەمبەر علیە الصلوة والسلام باسی یەک لە ئەسحاب ئەکا وەکو مەدح ئەفەرمێ کان لا یتوسد القرآن ئەفەرمێ ئەو کەسە شەوان قورئانی نەئەکردە ویسادە و نەیئەکردە بالیف لۆی سەری لەسەر دابنێ یعنی کو قورئان بکاتە ویسادە بە واتای ئەوەی شەو نەنووسیە هەتا قورئانی نەخویندیە بەخۆشمەوە خوا ئەزانی چەندمان شەوانە قورئانەکە ویسادە و بالیفەکەی بن سەرمانە خوا بمان پارێزی یاڕەبی. دکتۆر جان حەزم لێ لەبەرەوەی اختصاصی جەنابتان طبیبیە خوای گەورە فەرمێ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين شفای قورئان چۆن وەردەگیرێ لە ڕووی دەوادا؟ ئەمن لە دوو بۆچوونەوە لۆی دەچم لۆ ئەو بابەتەی. یەکەم جار ئەمە لە طب شتێکمان هەیە psychosomatic disease یعنی ئەو نەخۆشیانەی کە بە دەرەنجامی خراپی باری دەروونی تووش دەبن. زۆر نەخۆشی جەستەییمان هەیە ئەگەر باری دەروونیت باش نەبی، مرتاح نەبی، دڵەکە ئارام نەبی، تووشی زۆر نەخۆشی دەبی، بە لیست دەش دادەندرێ نەوەکو تەنها نەخۆشیەک و دوو نەخۆشی. ئینجا چێ چێ باری دەروونی تەواو نییە؟ چێ دڵی نامرتاحە؟ ئەوەی کە قورئان لە دڵی نییە. یانی کەواتە دەکرێ بڵێن قورئان شیفایە لە نەخۆشی جەستەییەکانی جگە لە دەروونی. بەڵێ بەوەی کە تەمەشای ئینسانی موسڵمان بکەیت دائیمەن باری دەروونی دائیمەن ئارامە دڵی ئارامە دڵی خۆشە لەبەرچی چونکە قورئان لە دڵیدایە چونکە ئیمانی بەخوای پەروەردیگار هەیە چونکە تەوەکولی بەخوای پەروەردیگار هەیە ئەوە زۆر کەمتر تووشی نەخۆش دەبی تەمەشای ئەوانی خارج بکە تەمەشای ئەوانە خارج بکە کابرا ملیۆنێرە کابرا هەموو شتێکی لە ژیاندا هەیە بەڵام لاخیر دەچی خۆی دەکوژی جسر هەیە لە شارێکی ئەوروپی پێ دەڵێت جسری خۆ خۆکوشتنی ئەوی بیەوێ خۆی بکوژی دەستە ئەو جسری چونکە نائارامە چونکە لە دین دوورە چونکە لە قورئان دوورە ئەو نقطە یەکەم لەلایە چتکە باس ئەگەر باسی شفای بکەین ئەگەر یەک دقە مەجالم بدەیت ئێستا علم ئەوەی ئیسپات کردیە قورئان لەسەر هەر شتێکی بخوێنیەوە ساکن دەبی ئارام دەبی لەسەر ئاو بەرداغ ئاوێکی بینە بە مایکرۆسکۆپ تەمەشای بکە هەموو گردیلەکانی شڵەژاوە پەلەقاچەی دەکا بەڵام ئەگەر قورئانی لەسەر بخوێنیەوە هەموو ساکن دەبی جسمی ئینسانیش 175 ئاوە ئەگەر تەنها ئاوەکەی حساب بکەین کە قورئان لەسەر ئەو جسمەیت بخیندرێ یاخود قورئان لەناو ئەو دڵێ بی یاخود قورئان لەسەر خۆت بخوێنیەوە هەموو ساکن دەبی لۆی پێغەمبەر صلی الله علیه وسلم بێجگە لە قورئان خوێندنیش قورئانی دەخوێندەوە پفی لە هەموو جسمی خۆی دەکرد. یاڕەبی دەستت خۆش بی دکتۆر گیان. جسمەکان هەموو ساکن دەبی. خوای گەورە پاداشتی بەخێر بداتەوە زۆر سوپاس خوای گەورە بۆمانتان بێنی ان شاء اللە خوای گەورە لەگەڵ قورئانا بمانژێنێ و هەروەها بکاتە شەفیع و تکاکاریشمان لە ڕۆژی دواوە. بینەرانی ئەزیز و خۆشەویستی بەرنامەی پەیامی دڵان تا ئێرە لەگەڵتان بووین دەخوازین کە توانیبێتمان پەیامەکەمان گەیاندبێ ڕەزامەندی خودای گەورەشمان بەدەست هێنابێ ئێوەی ئەزیز و خۆشەویستیش لەگەڵمانا سوودمەند بووبن تا بێگەیشتنەوە بە خوای گەورەتان ئەسپێرم السلام علیکم ورحمة اللە وبرکاته.